دومین سال روژی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی لە دەڤەری گەرمیان بە چەند چالاکیە کۆتایی هات. ساڵانە تیرۆرکردنی ئەو ڕۆژنامەنووسە ڕۆژنامەنووسانی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان دێنێتەوە دەڤەرە. ئەوەش مایی سرنج بوو. ئەمساڵ لە دووەمین ساڵیادی تیرۆرکردنی ئەو ڕۆژنامەنووسەدا بەرپرسانی حزبی و حکومی ئامادەیان نەبوو. بەداخەوە تیرۆرکردنی کاوە گەرمیانی پەلەیەکی ڕەشە بنێو چاوانی دەسەڵاتی هەرێمی کوردستان. پەلەیەکی ڕەشە کە هیچ وشێک ناتوانێت تابیر لەو کارە ساتە بکە. ترسی ئەو بەرپرسانە لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ ئەو پرسیارانە ئامادە نەبوونیان لەم مەراسیمانە تەفسیرەکە. بڕاستی ئەوانە ترسن و ترسی جددیشیان هەیە لەوەی کە بەرۆکی تیرۆرکردنی ڕۆژنامەنووسان و شەهیدانی قەڵەم بەرۆکی ئەوان بگرێت. هەرچەندە لە سەرەتادا هەوڵ و بەڵێن هەبوو کە ئەو خانووی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی تێدا تیرۆرکرا بکرێ بە مۆزەخانەیەک، بەڵام ئەو هەوڵانە هیچیان سەری نەگرت. لە ئێستادا ماڵباتی کاوە گەرمیانی ژوورێکی ماڵی باوکی کاویان کردووە بە مۆزەخانە و لەو ڕۆژەوە برایەکی ڕۆژنامەنووسە پەیامی خۆی ئاراسەی ڕۆژنامەنووسانی ئەو دەڤەرە دەکات. لە سەرەتاوە بەڵێنێکی زۆر درابەوەی کە ڕێژەیەکی باش پارە کۆ بکرێتەوە کۆمەڵێک جیهات بەڵێنی ئەویاندا کە ئەو خانووە بکڕن، بەڵام بەداخە ئەو جیهەتانە وەکو پێویست نەهاتن بەدەم ئەوەی ئەو خانووانە بکڕین بۆ بیکەین بە مۆزەخانە. پامی ئەمە بۆ هەموو ڕۆژنامەنووسان ئەوەیە کە هەر ڕۆژنامەنووسێک ڕۆژێک لە ڕۆژان کامێرەیەکی شکێنرا، هەر ڕۆژنامەنووسێک مۆبایلێکی شکێنرا لەلایەن دەسەڵاتەوە بەدڵنیاوە دەشکێنرێت. هیوادارین لەم ژوورە داینات لەبەرەوە تا ئەبێ بە ماڵی ڕۆژنامەنووسان لەم ژوورە داینێت ناوی خۆی لەسەر بنووسێت بۆ هەتا تایە پارێزرەوە ئەمێنێتەوە. ساڵانە یەکەمین هەفتەی دوامانگی ساڵ ڕۆژێکی ئاسایی و هەفتەیەکی ئاسایی نییە بەلای ڕۆژنامەنووسان و هاوڵاتیانی دەڤەری گەرمیان و هەرێمی کوردستانەوە، چونکە لە هەفتەی یەکەمی دوامانگی ساڵدا ڕۆژنامەنووسێک کە لە ڕێگەی قەڵەمەوە پارێزگاری لە داواڕەواکانی هاوڵاتیان دەکرد بە گولە وەڵام درایەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.